بابی دوا ئەو باسی زۆربوونی مردنی لەناکاو لەگەڵ زۆربوونی بوومەلەرزە، لەگەڵ ئەوەی کە سەردەم کورتە بێتەوە، زەمان کورتە بێتەوە و مزگەوتەکانیش نوێژی تیا ناکرێ، بەڵکو هەر پیایە تێپەڕێ. کەوە بە چاوی خۆمان ئەیبینین. پێغەمبەری خوا صلی الله علیه وسلم لە فەرموودەیەکە ئەنەسی کوڕی مالک ئەیگێڕێتەوە ئەفەرمێ من اقتراب الساعة ان يفشو الفالج وموت الفجأة. فەرمێ کە لە نیشانەکانی قیامەت بریتیە لەوەی کە فالج زۆر بێ. فالج هو الشلل النصفی، زانایانە فەرموون بریتیە لە شەلەلی نیوەی لەش. دیومانە کە هەندێک کەس لایەکی شەلەل لێی داوە هیچ ناکە، ئەو فالیجە ئەو نەخۆشیە. پێغەمبەر صلی الله علیه و سلم فەرمی پێش هاتنی قیامەت ئەو فالیجە زۆرە بێ. ئەو ئیحصائیەکانی طب و منظمە صحیەکان سەلماندویانە کە زۆر بووە. و مردنی لەناکاویش هەرە فەرمێ پێغەمبەر صلی الله علیه و سلم زۆرە بێ، مردنی لەناکاویش زۆر بووە. حتی ئیحصائیەکان ئەڵێن لە 2030 مردنی لەناکاو زۆرترین سەبەبی مردنی ئینسانەکانە بێ. ئەو مردنی لەناکاوی کە پێغەمبەر صلی الله علیه و سلم پەنای پێ ئەگرت لەوەی کە تووشی بێ، پەنای ئەگرت لەوەی کە تووشی مردنی لەناکاو بێ. عایشە خاتوونە فەرمێ لە فەرموودەیەکە پرسیارم کرد لەبارەی پێغەمبەری خوا لە پێغەمبەری خوا صلی الله علیه و سلم لەبارەی مردنی لەناکاو بۆ موسڵمان و کافر فەرقی چییە؟ وەکو یەک وایە؟ پێغەمبەر صلی الله علیه و سلم فەرمی نەخێر وەکو یەک وانییە. بۆ ئینسانی ئیماندار ڕەحمەت للمؤمن، بۆ ئینسانی ئیماندار ڕەحمەت، چونکە سەکەڕاتی مەوت نابینێ، بەڵام یەک شتی لە کیسە چێ پێشەوەی بمرێ ذیکر ناکە، دەمی بە ذیکر نییە و خۆی ئامادە نەکردووە بۆ مردنەکەی، وەکو چۆن خەڵکی ئەمرێت و خۆی ئامادەکە شایەتومانەیەنێ پێشەوە کرداری چاکەکە، نوێژ زۆرەکە، عیبادەت زۆرەکە لە حاڵەتی ئاسایی تری، مەگەر ئەلەو ناحیەوە پێغەمبەر صلی الله علیه و سلم پەنای بەخوا گرتبێ لێی. ئیگنا وەکی تر بۆ مسلمان پێغەمبەر صلی الله علیه و سلم فەرمێ ڕەحمەتە. ئەی بۆ خەڵکی خراپ چییە؟ ئەفەرمێ أخذة أسف للفاجر یا أخذة أسف للفاجر، بۆ خەڵکی خراپەکار ئەفەرمێ لە پڕ ئەیبا بۆی ئەسەف بێ بۆ خۆی و بۆ ئەوانەی کە وەکو ئەوە ئەسەف بێ، یعنی جێی دڵتەنگی و خەم و خەفەت بێ. بۆیە جاری وا هەیە کەسێکی دوو کەس بەیەکەوە خواردویانەتەوە، یەکیان یەکیان نەکوژێ، سێکە ئەوەی کە کەماویشە ئەگەر بەریش ببێ هەر لە خەفەتە، هەر لە ئازارە، یاخود دوان بەیەکەوە خواردویان دیگەیان جەڵدە لێیاوە، ئەوەی کە کامێنێ هەرە ترسێ، هەر لە خەفەتە دایمە مەڕعوب، هەر لە ئەسەفە دایمە. ئەمە فەرموودەی یەکەم. فەرموودەی دووەم پێغەمبەری خوا صلی الله علیه وسلم حذیفەی کوڕی یەمانی گێڕێتەوە فەرمێ فەرمووی من اقتراب الساعة 72 خصلة. ئیتر حەدیثەکە ڕێگای زۆرە و زۆر کەس گێڕاویەتیەوە، بەڵام یەکێ لەو تایبەتمەندیانەی کە باسیەکە لەو 72 نیشانەی باسیەکە کە ئێمەی ترەوانە باسەکەین بە درێژایی ئەم بەحسەمان، ئەفەرمێ وكثرة الطلاق وموت الفجأة، زۆری ڕێژەی تەلاق و مردنی لەناکاو. ئەم دوانە هەردووکیان زۆرە بن، تەلاق زۆرە بێ، مردنی لەناکاویش زۆرە بێ. ئیمامی شەعبی ئەفەرمێ هەموو جارێگەی وت أنه كان يقال من اقتراب الساعة موت الفجأة، مردنی لەناکاو یەکێکە لە نیشانەکانی ئاخر زەمان. ئەبی سعیدی خودری بە هەمان شێوە ئەفەرمێ تكثر الصواعق عند اقتراب الساعة حتى يأتي الرجل القوم فيقول من صعق قبلكم الغداة فيقولون صعق فلان وصعق فلان. أمي لا مسند ابن أبي شيبة ولا مسند إمام أحمد شاهاتوا، لا مصنف ابن أبي شيبة ومسند إمام أحمد لا ركاتوا. أفرمي أبي سعيد خذري فرمي مردنی لەناکاو زۆرە بێ، بە شێوەیەک خەڵک دێ بۆ ناو قەومێک ئەڵێ ئەمشەو کێ مردووە، ئیلا چەندانەیە مردوون. ئاخر ئەو ساشتەکە زۆر عجایب بوو، یعنی ئەگەر یەکێ بمردایە ئیلا کۆمەڵێک کەس پێشەوە گەشتە سەری، یعنی نەخۆشیەکی دوورودرێژی سەرەمەرگ هەبوو. لەو کاتەی ئەو کەسە فریای وەسیەتەکە و فریای ذیکرەکە و فریای عەمەلی ساڵحەکە و فریای دیداری هەموو خۆشەویستانیەکە و فریای گەردنازایشتەکە و لە یەکتری وەمانە، بەڵام ئێستا ئەم وەکو عقوبەیە هاتووتە پێشەوە، خەڵک فریاوانە ناکەوێت، فریای چی ناکەوێت. پێغەمبەری خوا صلی الله علیه و سلم نەخۆشکە و 14 ڕۆژ نەخۆش بوو، ئەبوبەکری صدیق نەخۆشکە و 15-20 ڕۆژ نەخۆش بوو. یعنی ئەوە حەقیقەتە. ئیمامی عومەر کە چەقۆکەشیان لێدا ڕۆژە و ڕۆژێ مادووە ئەو، بەڵام ئەم ئەمڕۆ یەکسەر لە یەک لەحزا لە یەک سانیا تەختە بێ. جا هێشتا لێرە ئەبی سعیدی خودری سەیری پێکە، ئەڵێ ئەم شەوە ڕوا بۆ بەیانی ڕوا بۆ لایان، ئەڵێ ئەم شەو کێ مردووە؟ یعنی لە بەینی شەو و ڕۆژێکە دوان مردوون یان سیان مردوون، یعنی پێی سەیرە هێشتا. ئەڵێ ئەوە نیشانەی قیامەتە کە بۆ شێوە ئاوا زۆرە بێ.